بونو یو دنګو باسانه دوای اوی که جمال له سنندامه چې پرلمان کوردستان بو سبارت به دوخه که سبارت به تبرانی هدو پروژه یا ساکه قصیان کرد برستان به کورتی خویندو تان چیه بیل سرما بله خال یکم او کودتای بارزانیه بسر آمانزکانی هر دو شورشی ایلول و گلانی گله کمان چون که خلچی و لاوانی ولاته کمان خویان نکرده قربانی لو دو شورشه ده با دامزراندنی سیستمی چی دیکتاتوری کتی ده خزانک دست بسر همو جمعه کانی ده سلات ده دگرنو باقی ها ولاتیان دکرین کویلو ملکت خالی دوام اماجه یکا با یکیتین اجتماعی کردستان یکیتین اجتماعی کردستان که تک دامزره کومالک گنجی خوینگرم امیدیان ببر خباتی گلکه من داخل دو و لو دوخه چی تاریک و نوتک و رجبینی دا امیدیان بخشی و بخبات با رزگاربون لنیری دیاجیرکاری و دروس کردنو دامزنانی بنمایک کتای ده هاولاتیانی ام ولاتی ایما لسر بنمای تواناکانی خویان بجداری دکن لسر نخشاندنی ده هاتو ولاتا کمان نگ لسر ملکچی و کویلتی با گروپی که دستیان بسر ایجوتین اجتماعی دا گرتو و لپیناوی پاراستنی برجوندی آبوریکانی خویان آمادن اراده و شکوی دور و دریجی ایجوتین اجتماعی کردستان لسر سینی یک پیشکشی برزانی بکن بله بلام که اکرا بون ببوره استا لدوی تیپرانی ام دو پروژه سایبت های بهتی للایان پرلمانتاران ایجوتین اجتماعی کردستان و که چندین هلوی سی جیاواز لمایان هبو پیشتر و بانگشه اوان دکر که اوان لگل سازانی نشتیمانین که اوان لگل تپراندنی همه او پروژه سانن که یاساین و که نات ندروی رو رسم یاسایی کان اوان ایسا چاواری سی بکن؟ استا پیوست خال یکم زور به همینی جماوری خوشویست یه چتین اجتماعی کردستان بدوینین و پیان بلین که او گروپی دستیان بسر یکیتین اجتماعی کردستان و ارادی سیاسی یکیتین اجتماعی کردستان دا گرتو و هفالانی برس الا راستی دا چند جمسر یکی ناسیاسی اوانا هرچی آمانجا شکو مندو شکو دارکانی شورشنوی گل کمان هیا لپنای پاراستنی بر جواندی آبوری خویان و خزانکانیان ولاویان خستو و آمادن ارادی سیاسی یکیتین اجتماعی کردستان و میجو پرلسر وریکی تسلیمی پارتی دموکراتی کردستان و سروکاتی پارتی بکن تنها و به تنها با پاراستنی بر جواندی تایبتی کانی خویان خالی دوام من بخوام پیم وایا گلی ایما گلی چی زندوه لبرانبر دیکتاتوریتی بعثو رجم استمکارکانی بغداد چو چی دانه داوه لبرانبر او چند گروپ کمی که دستیان بسر در صلات سیاسی دا گرتوه لکردستان چوک دانا داو خبات مدنیانه و دیموکراتیانه جورا و جوری خوی لدجی دیکتاتوری و ستمکاری لکردستانو با دامزنانی ولاتی که دیموکرات و آزاد که تیدا ها ولاتیان انسانی آزاد و سربخون نکوی لو ملکت و جوال مثلی چند خیزانی بردوان دبن بله کاک رابون لستودیو برای شورجمین سعودیری سیاسی میوان منه کاک شورش بخیر بی کاک شورش دوی تیپرانی هر دو پروژه اساکا به تایبتیش او پروژه اسایی که پیوندی به درشکنوی ماوی سرکایتی سروش یاریمی کردستان هم با ماوی دو سال پروسیک سیاسی لحریمی کردستان و کوهند اگلند در پرلمان کم باسیان کرد اماجه هم که ما سر لبری پروژه کن نیاساییه و تا تمن درشکنوی تمن یا خود او دو سال سروش یاریم لمدوه تیه پرانه به دو سال چی نیاسایی بوم به سروش تیه پرانه پروسیک سیاسی لحریمی کردستان لدو خیلیم شویده برای چی هنگام نه حولاتیان سوار رسیب کن من پێم وایە دەمێک ئامادە باشیە کەن بۆ ئەم تێپەڕاندنی ئەم تازەکردنەوەیە و خەمساردی دەسەڵات لەو ڕۆژانەی کە یاعلان کرابووەوەی کە شێخۆی ئەپاڵێ بۆ سەرۆکی هەرێم دەسەڵات هیچ کەسێکی نەبوو کە بیپاڵێوێ دیار بوو ئیشان بۆ ئەوە کرد هەردوو مەکتەبی سیاسی بۆ ئەوەی کە سەرۆکی هەرێم بوو دوو ساڵی کە لە سەرۆکایەتی هەرێم بمێنێتەوە من پێم وایە ئەو بڕیارەیەکی ئێستا لە پەرلەمانی راوە و بە ناوی خەڵکی کوردستانەوە ئیراوە ئێستا ئەو پێکاتەیە بەو شێوەیە نییە لە ناو خەڵکە ئەگەر هەڵبژاردن بکرێتەوە لەبەرەوە سەیرەکەیت ئەقەلێ لە ناو کوردستانە بڕیار لە سەر ئیرادەی خەڵکی کوردستانە و پرۆسەی سیاسی لە کوردستانە بەڕاستی بە ئاڕاستەی ئەوە ئەبان کە بە هیچ شێوەیە دەسەڵات تەسلیمی هیچ کەسێ نەکەن و من پێم وایە بەرژێوەندەکان ئەوەنە قەبە و زل بووە و ئەوەندە سەرمایەکە گەورە بووە لە کوردستانە و سەرۆت و سامانی هەموو میلەتی کورد کەوتۆتە دەست مجموعەیەک خەڵکی کەمەوە لەبەرەوە من پێم وایە تەسلیمکردنی ئەم سەرۆت و سامانە بە ئاسانی تەسلیم ناکرێ و
تصوری که می‌آید با دواتانی دیمکراسی که اپوزیسیونی وید ایشی لسر بکه با گورینی دسالات من امرو اویان پیوتن که مستحیل با دواتی دیمکراسی ایم دسالات تسلیمی هیچ کسی بکی بله که شورج بله ملیر پسیاری چی گرهی تو دیده پیش رو سبارت با دیاری کنی یا خود ریشکنوی تمانی سرو شهری می کردستان لکات اک دا ام پرسا ببوده است میوانی شتر مال گل کاک شورجینی ولای برستان کاک عمر عبدالعزیز سروشی فراسیونی گرتو ل پارلمانی کردستان لگل منا کاک عمرم کاته تام باش کاک عمر اگر لذاری برستان او بیسیم زنین ل دوای نیور ل دوای کاجمیر سوال ناو هولی پارلمانی کردستان چی رویده چی گذرات سونم پروژه سنتی پربون باید برای زمانی حمله کنم تا آبی و تمرکز کنم بهش کوریا سمت پرونده تیم تریوا آمیا سال هر دو کیان و تانیا لکن بهش شوید و دنیش میاد خود میاد نصاب قانونی دو نمرا خون من تلقین که نمرا یکشیش سال شبکه بهش شوید کوریا سال سال دو دنیش کنم تیم تریوا و اما سود بین نصف تان کردیم این دو کوریا سال چون که ما نمان گش و با تبخیر دندانا و دندانا کوریا سمت و فرکسیون کردستانی حضر که و بوازانیت یک پریو بریشی و یک دنس مرداون یا نسبی قانونی و همه یک دو هم حضر کم رای کشتی یا و اگذار کم که نتن نوع و نمی یسای و رطرون یعنی نا یسای یکم یعن پیشتر اصفاد ما اگذار نبی من با مکا که ما پیشتر کنید که رای ناخوی پرلمانا و تلا لد مکسو هجده ساعت دو ساعت یک ساعت شفیش و ادار نبین تاین جوات آوالی پرلمان مخلید دو هم زر گرنگا سروشی هرم بسریا و نهیر بستویکی نوع بشادون بکلی بکلی که رو غیر و یاسان یکان کتانی هم بریاری سروشی هرم این کردو اما نهیر بستویکی نوع روشی دیاری کنی هم شادونه بداخل فکراتی پرلمان و فکراتی فرکسونی کردستانی و هر دو خلوی دخلا کتن اولی که گوروه که هم بریاری سروشی هرم هم تشکیل کرد که مقصه که قوا یاسان آسان دفاع من بابتت کن که هم اولی که گوروه بو بسر فرکسونی کردستانی لبرای واحد و تو این سال مطمئن و او دنیانی که اول دعاکن دنی مدرا و دنی مدرا همو وقت کن به ویدیو گیراون مصاب تا خونیت جاری و ابو سار کس پنس کس دنی ما و هیچ که او دو تو این سال من شما کم مراگا مکان و بلا بکیت و کدنی مدرا و ام دو تو این سال اتفاقی سیاسی و ام دو هیزی سیاسی و دو این اکرا و ام خصوصی سیاسی امرو بلا سروکی پرلمان نکاتکا کوبنا قرار و ساعت داری ساعت دار برای زمان داری کشورشی سالی کمیسیون برای زمان فعالی ماتی آمریکا مالی سالی بینوا و مکتب روزی برای کاری نشیل آن دو نتیل بینوا که به این راه کوتی نگریم و کوتیم کامل را سازمانی باشیم یکن همه باشتری از این سازمانی سیاسی بود که در لندن خاکی کمیسیون بداخل نهستیار تری میخواد فرکسیون کردستانی و نتشکیان و هر دو هزی در سلام در کردستان هم پیشتر کاری گورترین یاسایان کرد و سازانی مستیمانیشان فراموش کرد که خیلی سر کرد بله که عمر برستان باستان لوا کرد که هر دو پروژه یاسا که نیسابی یاسایان تاو نکرد و حکارکانی تاو نبونی نیسابی یاسایی بوسی اگر تو لکات دا زورین هر زوری اندامانی پرلمانی هر دو فراسونی زگل اپوزیسیون همه آماده بون کاکی جان او کوبلانک او رای سوارا گنی مکان و کانی سر و دسالات او کوبلانک تیکشی اما او کار پرلمان کردن او استان نسرت در من است کمان و تو سر کاتی افون چایی ل دست کان و کبود زنی که دستی بس کرد که دستی بس نه تو مکرد من خوی با خوی ل کاتا فرنشی او مدادن چند دن لگن دیر کمان مدادن لگن او کل جای دکم دن و کسی چایی ل دست کان و کالی سالیکان میانی بس علی پرلمان کردن هیچ فشار کنم نگران نماد کنم که لجن اسای ایشون را تدعی نمیم. آیا این مزور و وادر خم که متی تری و بهیش و اکتنا تری و این مطمئنی کن و نسیکی کن و بریال نمجانی دار تو عمل سرم با بتا کوبدنی که چیکی کن و کل آن کاری پوزشن و نعم و جامعه این موس اسای دلش که بله که عمر بلاب سروکاتی پرلمانی کردستان نتوانی ام یاسایا یا خود ام دو پروژه یاسایا با تیپری و هجمار بکت
بیش از این نتونه یه بخوی وقت خیلی کار خوی که بله یا سعی بله من تدلم دوم و دوم سعی کردم اما دوستیم سه پارلمانتاری پلیسی نسایی تصدی نیوی تری آوانی رسانه سری و دعکه کن که جوی لکد میاد دوم چند متی دوم بیا بیشتر میاد ولی الان بکه با پرسشن با موافق شد اما حل سرتا پای ما خرکی برای دکانی ناخوها تری ناخوی تمامانه ندینی موافق شمر ندینی معارض شمر لا اصلا بنا كان كزانيتي كان بنا نبرا اقال الاخوان نبوة كذا اقال لو كذا نبوة دن ندرا اصلا خاوي وابو اردني وندرا نبرا وشروكاتي فرلمان ناتوان برار بدا كان انتوغ لا سانة يا فرلمان مقر وكو هرب الرياني كي تلك جاري وايا الرياني السياسي ماشتكي ليدا بلان ما رايك شتي كل انسان مريم خلالي بالاسان وهلكن انا كي تتران جيبان في وبكا رايك شتي اقدارك انا هيزو سياسي كان كل انسان راسم بيران دلوكا ركلاغاني كما قيل مدني تاك تاكي على تاني كل انسان كا حرب شعرني كل انسان هذي بيك بشريتي نابك وبهيش شوية غرق لك وطول بأما دوروش كسواك اقل بكري او برياري كي تيطان في برلماني كل انسان يلي بەڕێز عومەر عەبدولعەزیز سەرۆکی فراسونی یەکگرتوو زۆر سوپاس بۆ بەشداری زانیارەکان کە لە هۆڵی پەرلەمانی کوردستانەوە لەگەڵمان بووی خوات لەگەڵ بێ کاک شۆڕش باسمان لە دەنگدان و یاخود بەهای دەنگی هاوڵاتیان کرد لە پرۆسەی دەنگداندا کە بە تایبەتی ئەو بەشەی پەیوەندی بە هەڵبژاردنی سەرۆکی هەرێمی کوردستانەوە هەیە کە لە کاتێکدا سەرۆکی هەرێمی کوردستان لەناو خەڵکەوە ڕازەوە دەنگی پێدرا و دەنگی پێدراوە بووە بە سەرۆکی هەرێمی کوردستان و کە کاتی خۆی لەبەر پێگەی سیاسی و بەهێزی سەرۆکایەتی هەرێمی کوردستان یاخود سەرۆکی هەرێمی کوردستان وا بە باش زانرا کە ڕاستەوخۆ لایەن خەڵکەوە هەڵبژێری بوو ئەوە مەکانەتی بەهێز بێ پێگەیکی بەهێز هەبێ و شەڕعیەتی بەهێزتری هەبێت بەڵام ئێستا کە پەرلەمان ماوەکەی بۆ تازە ئەکاتەوە کە ئەگەر ئەتواندرێ پەرلەمان سەرۆکی هەرێم ماوەکەی بۆ درێژ بکاتەوە چ پێویست دەکا هاوڵاتی ئازیەت بدێ و ئازار بچێشێ بچێ بەرەو سندوقەکانی دەنگدان و سەرۆک بۆ خۆیان بژێرێ بۆ پەرلەمان مەراسیمەکە و بۆ ئەم ڕێگایەنەکە بۆ لە هەر سەرلەبەری کۆی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش خۆی خۆیان نەیکەن و چ پێویست دەکا خەڵک بکرێتە ئازارەوە خۆی ئەم سەر لەبەری ئەم سیناریۆیەی کە ئەمڕۆ کراوە پێشتریش بۆ زۆر لە شتەکانی کە کردیان ئەمە من پێم وایە بێ بەهاکردنی ئیرادەی خەڵکە و گوێنەگرتنە لە ئیرادەی خەڵک و بێ بەهاکردنی دیموکراسیە و ناشرینکردنی دیموکراسیە چکە بەڕاستی لە وڵاتێکە درێژکردنەوەی ماوەی سەرۆکی هەرێمەکرێت یا ماوەی پەرلەمانەکرێت یا هەر دەستگایەکی کەی هەڵبژێرراو لە ئەو وڵاتەیە بە بۆنێ ئەوەی کە ئەو وڵاتە لە ئەزمەیەکایە یا قەیرانێکی سیاسیە یا دۆخێکی نائاساییە لە کوردستان هیچ دۆخێکی نائاساییە نە هیچ کێشەیەکەیە و هەموو ئامادەباشیە کراوە بۆ هەڵبژاردن لە کاتێکە هەموو ئامادەباشیە کراوە هەردوو مەکتەبی سیاسی بێ ئەوەی بگەڕێنەوە هەر بۆ قاعدەی خۆیان ئەساسن یەن لەسەرەوە بڕیارە دەن لەوەی کە سەرۆکی هەرێم بۆ ماوەی دوو ساڵ درێژ بکرێتەوە کە لە کاتێکە من پێم وایە هەڵبژاردن لە هەرێمی کوردستان لەم دۆخەی ئێستەیە ئالوگۆڕێکی جددی ئەبوو لە حتا لە سەرۆکی هەرێم هەتاکو لە پەرلەمان لەبەرەوە من پێم وایە ترسی ئەو دوو هێزە لە هەڵبژاردن ترسە لە لەوەی کە ئالوگۆڕی دەسەڵات بێت لە کوردستانە لەبەرەوە بە هەموو هێزێکان و بە هەموو توانایەکان هەوڵەدەن کە هەموو ئەو ئیرادانەی بۆ گۆڕانکاری هەیە لە کوردستانە پشتگوێی بخەن و دش بە هەموو پرەنسیپەکانی دیموکراسیەت بوەستنەوە بۆ ئەوەی دەسەڵات لەدەزنێن و تا ئێستەش و ئەزموونی ئەم 23 ساڵەی پێشووش ئەوەمان پێڵێت کە دەموچاوی ئەم دەسەڵاتە دەموچاوێکی دیموکراسیانە دەموچاوێک نییە کە بۆ ئالوگۆڕی سیاسی بێت لە کوردستانە و بۆ ئالوگۆڕی دەسەڵات بێت لە کوردستانە من پێم وایە ئەم دیموکراسیەتی ئەمان باسیەکان دیموکراسیەتێکی زۆر شکلیە و دیموکراسیەتێکە لە پێناومانەوەی خۆیانە و دیموکراسیەتێکیان ناوێ بۆ گۆڕانکاری لە کوردستاندا لەبەرەوە ئەوان دیموکراسیەتیان بەس بە شێوەیەکی شکلی چۆن پێشتر کەەوە پزێنێکی حەقیقی نەبوو لە کوردستانە پێویستیانەوە بەوە بوو دەیان حیزبەکەیان دروست کرد بوو لە کوردستاندا بۆ ئەوەی بڵێن ئەمە کوردستان دیموکراسیە ئەمە ئەم هەموو حیزبەشی تایە من پێم وایە ئەوەی کە
ئەوان ئەیان کرد ڕژێمەکەی ئەسد لە سووریاش بە هەمان شێوە کۆمەڵی حیزبی کۆمەڵ کردبوو لە دەوروپشتی خۆی و نەتایجەکەی گەشتووە بچی. من پێم وایە ئەم دەسەڵاتە بەم ئوسلوبەی دەرگا ئەکاتەوە لەسەر ئەگەری زۆر ترسناک و پێشم وایە ئەو ئەگەرە ترسناکانە خەڵک بەرپرز نیە لێی و ئۆپۆزسیۆن بەرپرز نیە لێی و ئیرادی خەڵک بەڵام لە کۆتاییدا خەڵک بازەکەیە بەڵێ بەرپرسی سەرەکی لە هەر گۆڕانکاری و هەر لە هەر ئەگەرێکی نەخوازرا و من پێم وایە ئەو دەسەڵاتە بەرپرسی سەرەکیە لێی و قەناعەتی شم هەیە کە بەڕاستی ئێسا پەرلەمانتارەکانی ئۆپۆزسیۆن حەق نەچنەوە قاعی پەرلەمان بچنە سەر جادە و خەڵک بێن بژێن لەسەر جادە. ئەوە لە تورکیا پەرلەمانتارەکانی کورد سیرەکەی هەموو ڕۆژێ لەسەر جادەن و پێشم وایە یعنی بێ ڕژانە سەر جادە و بێ دۆزینەوەی میکانیزمی تازە لە ڕێی پەرلەمان و لە ڕێ و مؤسەساتانەوە من پێم وایە بە زۆری نە و کەمینە دەسەڵات وەکو وایە گاڵتە بە ئیرادەی هەم پەرلەمان و بە ئیرادەی خەڵک و هەموو شتێکی خۆی تا ئێستا لە ڕێ ئەو پەرلەمانەوە تێپەڕانوە بێەوە هیچ حسابێک بۆ ئیرادەی هیچ خەڵکێ بکاوە هیچ حسابێک بۆ ئەو بکا کە لە کوردستانە ئەو 23 ساڵە لەسەر دەسەڵاتە لانی کەم هەناسەیە بدات و ڕێگە بدات و ڕێگە خۆش بکات. ئەبوایە ئەزمموی ئەم 20 ساڵە وای بکردایە کە لانی کەم دیموکراسیەت دەرگایەکی لەسەر بکرابایەتەوە ئەوان هەموو ئەو دەرگا و پەنجێرانەی کە خەڵگەیەوە بکرێتەوە لە ڕووی دیموکراسیە ئەوان دایەخەن و لەم کۆناغەشا من پێم وایە هەنگاونانی دەسەڵات بەرە و ئاراستەیەکی زۆر ترسناکە و هەستی شەکەم کە ئیرادەی قاعدەی بە تایبەتی یەکێتی نیشتیمانی ئەمە من یعنی لەگەڵەوان نایەتەوە و تعبیر لە قاعدەی خۆیان ناکا کامەیە و گرووپێک لەسەرەوە کە بەرژەوەندی زۆر قەبەی دەستکەوتووە و دەستکەوتی زۆر گەورەی دەستکەوتووە ئیش بەوە ئەکات کە ئەو دەستکەوتانەی لە دەست نەچێ. لەبەرەوە من پێم وایە ئاراستەکە بەوەیە کە هەتا دەسەڵات خۆی ئیش بۆ ئەوە ئەکات کە بە شێوازێکی ناشەرعی و بە شێوازێکی ئەوە تەعامول لەگەڵ ئەو بارودۆخە بکە من پێم وایە لەبەرەوە ئەگەری زۆر ترسناک لەبەردەمایە و تەسەوری ژەگەم هەتا ئۆپۆزسیۆنیش و خەڵک ڕازی نابن بە بێ ئیرادەکردنی کاک ڕابوون لەگەڵ ماما ئیوانە؟ بەڵێ کاک ڕابوون بڕیار بوو لە 21 نۆ هەڵبژادنی سەرۆکایەتی هەرێمی کوردستان بکرێت، سەرۆکێکی نوێ بۆ هەرێمی کوردستان دیاری بکرێت. چەند کەسێکیش خۆیان کاندید کردبوو، نای خۆیان هەموو فۆرمیان وەگرتووە کە وەکو کاندید خۆیان بناساندووە کە بەشداری لە پرۆسەکە دەستنە شێبرچێەوە بۆ وەکو کاندی بۆ سەرۆکی هەرێمی کوردستان. ئیرادەی ئەو کەسانە یاریکردن بە ئیرادە و دەنگ و خواست و حەزی خەڵێک لە هەرێمی کوردستان لەسەر ئاستێکدایە کە ئەم سینارۆیانە ئەبینی؟ بەڵێ، لەڕاستیدا سەرۆکایەتی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان هیچ بڕوایەکیان بە ئیرادەی خەڵک نییە. لەڕاستیدا دوای ئەوەی بارزانی زانیتی فعلەن ئۆپۆزیسیۆن جددیە لەسەر ئەوەی کە کاندیدێکی بەهێز دەخەنە ململانەی سەرۆکایەتی هەرێمەوە، بارزانی ئەو ئازایەتیەی نەبوو کە بچێتە ململانەی دیموکراتیانەی ئەو کاندیدە بەهێزەی ئۆپۆزیسیۆنی هێزەکانی ئۆپۆزیسیۆنەوە بۆ سەرۆکایەتی هەرێمی کوردستان. هەر بۆیە پەنایان بۆ پرۆسەیە برد کە ئەمڕۆ ڕوویدا کە لە ڕاستیدا لە لایەکەوە کودەتای بارزانی بوو لە دژی دیموکراسی و سەروەری یاسا و لە لایە شتریشەوە کودەتای ئەو چەند جەمسەرە بوو کە دەستیان بەسەر مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان داگرتووە لە دژی هەر هەموو ئامانجانەی کە یەکێتی نیشتیمانی کوردستان بە درێژایی تەمەنی خۆی بانگەشەی بۆ کردووە. بەڵێ بەڕزان، ئێستا هەر لە هەولێرەوە لە پەرلەمانی کوردستان بەڕێز نەریمان عەبدوڵڵا ئەندای پەرلەمانی کوردستان مەدەگەڵە، وەکو وا بڕیار بوو ئەمڕۆ لە ناو پرۆژە یاساکاندا کە لە بەرنامەیکاری پەرلەماندا بوو یەکێ لەو پرۆژانە پرۆژە یاسای خانەنشینی هێزەکانی پۆلیس بوو. بزانین کاک نەریمان، سەبارەت بە چۆنێتی قسەکردنی پەرلەمانی کوردستان لەسەر پرسێکی گرنگ کە پەیوەندی بە ژیانی هەزارەها تاک لە هەرێمی کوردستانەوە هەیە، نەک کەسێک، هەزارەها کەس لە هەرێمی کوردستانەوە هەیە. بزانین سەبارەت بەم پرۆژە یاسای پەرلەمانی کوردستان چی؟ کاک نەریمان، ئەم کاتتان باش.
کاک نریمان وەکو وا بڕیار بوو لە بەرنامەی کاری ئەمڕۆی پەرلەمانی کوردستان خسە لەسەر پرۆژە یاسای خانەنشینی هێزەکانی پێشمەگە بکرێت. بەڕێستان لەم بارەیەوە پەرلەمانی کورد بێ ما بڵێ بزانین پەرلەمانی کوردستان بۆ ئەم پرۆژە یاسایە چی کرد؟ ئایا ئەمەشی تێپەڕاند وەکو پرۆژەکانی تر؟ بەڵێ، پرۆژەی یاسای خانەنشینی هێزەکانی پۆلیس و ئاسایش، نەک پێشمەرگە پۆلیس بۆ ڕاستکردنەوەی. بەڵێ، ماوەیکە ئێمە کار لەسەر ئەو پرۆژە یاسایە دەکەین بۆ ئەوەی بتوانین بەڕاستی ئەو ناعەدالەتیەی کە لە یاساکەدا هەیە بۆ خانەنشینی هێزەکانی پۆلیس و ئاسایش تا 80% موچە و موچەی ئیسمی داناوە، و لەبەر ئەوە هێزەکانی پۆلیس و ئاسایش بە مخصفاتەوە موچەکەیان باشە و بەشی ژیانیان دەکا. ئیسمیەکانیان زۆر زۆر کەمە، تەنانەت لە مەدەنیەکان و مۆزەفە مەدەنیەکان زۆر زۆر کەمترە. یانی تەسەوور کە پۆلیسێک کە دادەمەزرێک کە خانەنشین بێ بە 164,000 خانەنشین خانەنشینەکەیەتی، بۆیە ئێمە هەر لە سەرەتاوە هەستمان بەوە کرد کە غوبنێکی زۆر گەورە هەیە، وە لەگەڵ وەزارەتی ناوخۆش خسەمانکە وەزارەتی ناوخۆش پێیان باش بوو کە ئێمە چارەسەری کەین لەبەر ئەوە ئەوانی دەستیان بەتراوەتەوە، کەس سوێی خانەنشین ناکاوە، هەموو ماوەتەوە. ئەوانش کە تەمەنیان ڕۆیشت و ئەوانش کە خزمەتیان تەواو بوون، توانە ئیشیان نەماو کەڵەکە بوون و ناشتوان خۆیان خانەنشین بکەن لە پێسی بژێوی ژیانیان و ڕووزەرتەبوونیان بەرابەر بە خێزان و مناڵیان کە خزمەتێکی زۆریان کردوتن دە خانەنشینەوە پێی بژین، ژیانێکی ئاسایی ئەتیادی پێی بژین. بۆیە بەڕاستی جهودەکان هەر لە ئەوڵە کارمان لەسەر ئەوە کرد کە هەموو لایەت بەبێ ئەوەی بیکەینە مەسەلەیەکی سیاسی، بەوەی بیکەینە مەسەلەیەکی ئیعلامی، یەک ساڵی ڕێکە ئێمە چاوەڕێی ئەوە دەکەین لەگەڵ برادرانی دەسەڵاتە، لەگەڵ پەرلەمانتارەکانیانە، لەگەڵ حکوومەتە، لەگەڵ وەزارەتی دارایی، لەگەڵ وەزارەتی ناوخۆ، لەگەڵ وەزارەتەکانی تر. بەداخەوە دوای ساڵێک لە گفتوگۆکردن لە ئەخیریشا ئێمە گەیشتینە توافقێک، ئەوان بازە توافقەکەن. ئەم توافقە بۆ ئەم توافقانە بەڕاستی برادرانی دەسەڵاتەکەن ڕێزە ئیمزاکانی خۆشیان ناگرن کە ئەمە مەسەلەیەکە، مەسەلەیەکی سیاسی نیە، مەسەلەیەکی ئینسانیە. پاشان وەزارەتی ناوخۆ خۆی هاواری لێ هەڵساوە، ئەڵێ کاکە کاریگەری گەورەی کردوەسەر ئیشەکانی ئێمە، ناتوانین ئەوانەی کە بە تەمەنن خانەنشینیان کەین لەبەر مونچەکانیان ناوێرن بچنە دەرەوە وەرجێگەیان لە گەنجەکان، و ئەوانەی کە بەتوانان کە بێنە پێشەوە گۆڕانکارێکی باش لە ئەو هێزانە ڕووبداوە لە ناو وەزارەتی ناوخۆ بتوانین بێنی گەنجی تازە دێنینە پێشەوە، وەکە خانەنشینە بن ڕسوای بەدەمی خێزانەکانیان نەبن. بۆیە گەیشتینە دوا سیاغا، و ئێمە هەندێک جار هاتینە خواریشەوە لەو لەو مۆسەلانەوە، دوا جار گەیشتینە سیاغەی کولی هەموو لایەک متەفق بووین لە خوانە بەرنامەی کاریشەوە. سێچوار مادەیشمان بڕێ کرد ئەو مادەیە کە ئەساسە لەو مادەیە جێگری وەزیری دارایی ناڕەزایی دەڕی ناو هۆڵی پەرلەمان. بەداخەوە پەرلەمانێک بە لزنەی ناوخۆ، بە لزنەی یاسایی، بە لزنەی دارایی، بە وەزارەتی ناوخۆ، بە موافقەتی حکومەت، هەموو یەک شەخص لە ناو لە جێگری وەزیری دارایی توانی هەموو ئەمانە و سەوتی خۆی زاوکە خەسەر هەموویە، و ئەو یاسایی مەوقفێکەوە تەجیلیان کرد. اعترازم کرد لەسەر تەجیلەکەی، بەڵام بۆ یەکشەمە وتیان یەکلایی دەکەینەوە. یەکشەمە من هەر گومانم هەبوو کە بۆ مەبەستی ڕەتکردنەوەیە ئەمڕۆ نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان حیدەری بوو وەزیری داد بە وەکالەتی حکوومەت ئەوەی ڕاگەیاند کە بەڵێ. بەڕێز نەریمان عەبدوڵڵا ئەندامی پەرلەمانی کوردستان، زۆر سپاس بۆ بەشداری زانیارەکانت. بەڵێ بەڕێزان، لەگەڵ ئەوەی کە ئەمڕۆ هیچ وێنەیەکی ڤیدیۆیی ڕاستەوخۆمان لە ناو هۆڵەکانی پەرلەمان و پێنەگەشت، بەڵام کێنن بۆ یەکەمین جار چەند وێنەیەکی فۆتۆیی ناو هۆڵی پەرلەمانی کوردستان بڵاو دەکاتەوە کە لە کاتی هەوڵی پەرلەمانتارانی پارتی وێشێتی بۆ درێژکردنەوەی دەسەڵاتی مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان، پەرلەمانتارانی ئۆپۆزسیۆن ناڕەزایی دەردەبڕن و سەرۆکایەتی پەرلەمانیش بۆ بێدەنگکردن و ڕێگرتن لە ناڕەزایی پەرلەمانتارانی ئۆپۆزسیۆن پۆلیسی بانکدۆتە ناو هۆڵی پەرلەمان. بەڵە بەرەزان، شۆڕشدێنی لای بەرەستان ئەم وێنانە ئیبینین کە ئێستا هێزەکانی پۆلیس لە ناو هۆڵی پەرلەمانن، ئەمە بەردەم وەزارەتی پێشمەرگە و بەردەم وەزارەتی ناوخۆنی، ئەمە ناو هۆڵی پەرلەمانە لە کاتی گفتوگۆ و ناڕەزایی سەبارەت بە پرۆژەی درێژکردنەوەی تەمەنی سەرۆکایەتی هەرێم و پەرلەمانی کوردستان ناڕەزایی پەرلەمانتارانی ئۆپۆزسیۆنە. بەڕێستان ئەم دیمەنە چۆن لێگەدەنەوە؟ ئەمە لە کوێی دنیادا ئەم دیمەنانە بەرچاوکەون؟ من زۆر ئەو
شەڕ و پێکدادانانی ناو پەرلەمانانی دنیا بینیوە کە لە نێوان پەرلەمانتارانە شەڕی زۆر توند و حتا لێکدانی زۆر توند بووە، بەس بە هیچ شێوەیە لە هیچ پەرلەمانێکە لە پەرلەمانی دنیا نەمبینیوە کە پۆلیس تەداخل بکا بێتە ناو هۆڵی پەرلەمانەوە و جگەلەوە پەرلەمانتار بگیرێ. لە کاتێکا پەرلەمانتار حەسانەی هەیە، ئەبێ ئەم حەسانەی لەسەر لا ببرێ ئەنجا بگیرێ. لە کاتێکا پەرلەمانتار ئەمڕۆ گیراوە، لەبەرەوە من هەستەکەم ئەو دەسەڵاتە پەرلەمانی وەکو دەستگایە گەوێ کە خۆی لە هەردوو مەکتەبی سیاسی و هەردوو سەرکردایەتی ئەو دوو حیزبەوە چیان بوێ لە ڕێن پەرلەمانەوە بە شێوەیەک لە شێوەکان تێیپەڕێنن. لەبەرەوە ئەم پەرلەمانەیان ناوێ کە ببێتە ئەداتێکی گرنگی دیموکراسی لە هەرێمی کوردستانە، و ئەمەش بە ئاشکرا لە دوای ڕاپەڕینەوە دیارە. و ئەم دەستگایە زۆرێک لە ئەندامەکانی لە ڕێی تەزویرەوە چنەنا ئەو پەرلەمانەوە، و ئەو ئەندامانەی پەرلەمانی لیستی دەسەڵات بەڕاستی ئەو کادرە جۆڕایەڵانەی حیزبن کە نێرنە ئەوێ، و هیچ ئیرادەیەکی خۆیانیان نییە ئیلا ئەوەی کە لە سەرو خۆیانەوە پێیان ڕائەگەێنن و خۆیان ئەبنا ئەداتێ بۆ جێبەجێکردنی ئەو بڕیارانەی سەرو خۆیان. ئەجینا هیچ ئیرادەیەک لەناو ئەو پەرلەمانەیە نابینم، و هیچ بڕیارێک لەو پەرلەمانە لە خودی کەسەکانەوە نایەت، چونکە ئەو کەسانە کەسی بێ ئیرادەن و کەسێک نین کە ئیرادەی خۆیان لەو پەرلەمانەیە دەستە بەرکەن. لەبەرەوە سیرەکەیت هەموو ئەو یاسایانە، هەموو ئەو شتانەی کە تێپەڕێنراوە لە هەردوو مەکتەبی سیاسیەوە دراوەتە دەست ئەندامی پەرلەمانەکانیان، و ئەندامی پەرلەمانەکانیان بۆ ئەوەی شەرعیەتێکی شکلی بنێ لە بەرچاوی خەڵک لە ڕێی پەرلەمانەوە تێپەڕێن. لەبەرەوە من پێم وایە ئەم پەرلەمانە تەنها ئەم چوار ساڵی رابردووی لە پەرلەمان چووە بەبوونەی ئەوەی کە بزوێنێکی حقیقی دروست بووە. ئەجینا پێشتر کەس سەرنجی پەرلەمانیشی نەیاوە، وەکو هەر دەستگایە، وەکو هەر دائرەیەکی کەی حکومی ئیشەکانی بردووە بەڕێوە و کەس ئاگاشی لێ نەبووە. هەتاکوو لە هەڵمەتی هەڵبژاردنە کەس ئاگای لێ نەبووە چێ بێ بە ئەندام پەرلەمان، چێ لە هەڵمەتەکە بەشداریەکە، چێ سوێن دەخوا بۆ ئەوی کە ڕازگۆ بێ لەگەڵ خەڵکە. لەبەرەوە هەمووی لە ڕێی ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی ئەو حیزبەوە دائنران، و ئێستەش هەروایە، و ئەیانوێ ئەمە بەردەوام بێ. و من پێم وایە ئەم بەردەوامیە ترسناکی زۆری لە دوایە، و ئەگەری زۆری لە دوایە کە خەڵکی کوردستان هوشیار بۆتەوە و ڕێگە نادات بەڕاستی دیموکراسیەت بەلاڕێدا ببرێ و دیموکراتی شکلی تا سەر بۆیان بچێتە سەر. لەبەرەوە من پێم وایە خەڵک داوای دیموکراسیەتێکی حەقیقیەکە، و خەڵک داوای ئەوەکە کە بەڕاستی ئیرادەی گەل هەبێت، و ئیرادەی گەل لەناو ئەو پەرلەمانەیە ڕنگ بداتەوە. من پێم وایە لە ڕێی یعنی بۆچی پەرلەمانتارێک کە لەناو پەرلەمانە دەنگێکی ناڕەزایی هەیە بڕۆ لەناو خەڵکە ئەم پەرلەمانتارە ئەبێتە نموزەجێک کە هەستەکە تەعبیر لە ڕای خەڵکەکە لەناو پەرلەمان. کاک شۆڕش ئەمین زۆر چاودێری سیاسی، زۆر سپاس بۆ بەشداری زانیارییەکان کە ئەمڕۆ میوان بووی لەگەڵمان. زۆر سپاس دەکەین، خوا لەگەڵ بێت. بەڵێ، هەروەها سپاسی بەڕێز ڕابوون مەعروف شرۆڤەکاری سیاسی کێنێنەکەین کە لە هەولێرەوە ڕاستەخۆ لەگەڵمان بووی. کاک ڕابوون، زۆر سپاس دەکەین و خوا لەگەڵ بێت.